سپاس بخوای گەورە، ئێمە هیچ کاتێک لە پرۆژە نەوەساین و ناژوەستین دڵنیابە. ئەمە هەر ئەم پرۆژەی میهادمان ڕاگەیان کە پرۆژەیەکە لە سەر تاسەری ڕێکخراوی قوتابیانی کوردستاندا بەڕێوە دەچێت، و سپاس بخوای گەورە هەر لە هەنگاوی یەکەم لێژنەی تەواوی ئامادەکاری و بەڕێوەبردنی پرۆژەکە لە سەر تاسەری کوردستاندا ئامادەکراوە، خەڵات و دیاری زۆر تایبەتمان دەوێت بۆ بەشداربووەکانمان پشت بەخوای گەورە، و لە بەرامبەریشدا پشت بەخوای گەورە لە هەفتەی داهاتوو پرۆژەی دۆستانی محەممەد صلی الله عليه وسلم ڕادەگەین کە ئەویش بە هەماشەوە پرۆژەیەکی سەرتاسەریە. و ئێمە سڵ ناکەینەوە کە بڕیارێک دەردەچێت بۆ ئەوەی کاری ئێمە بۆستێنێ. ئێمە لەگەڵ گەلەکەی خۆمانین، ئمە لە ناخی پەروەردەی تاکی ئەم وڵاتی خۆمانین. ینی ئێوە نییە بە بڕیارێک ئەمە حەزف بکرین و دوور بخرێنەوە لە ئیش و کاردا. بۆیەت بە دڵنیاییەوە ئێمە هەڵقوڵاوی پەروەردەی تاکین و تاک بۆ خۆی دێتە لای ئێمە. زەست زۆر جار دەبیستین لە ڕاگەیانەکان قسە دەکرێ و تەشکیری ئەوەی کە ڕازی نییە بەوەی کە بڕیاری داوە، دەشوێت تەشکیریش بکات بە موەسسە ئیسلامیەکان بەوەی کە وا ڕێکخراوە ئیسلامیەکان کاری خراپ و بەدرەوشیان تێدا دەکرێ. حەشا لیلە، وەڵاهی ئەمانە جگەلەوەی کە نەخۆشی دەروونیان هەیە، جگەلەوەی کە تووشی زەختێکی فشارێکی گەورەی نەفسی بوون لە بەرامبەر ئەو پاکی و جوانی و ڕاوەستاوی پێگیریەی ڕێکخراوە ئیسلامیەکاندا هیچی تر نییە. ئەوە ڕێکخراوە ئیسلامیەکانن تاکیان وا پەروەردە کردووە لە بەرامبەر ئەو هەموو گەندەڵی و فەسادەی کە بەرۆکی ئەم وڵاتەی گرتووەتەوە، تاک نەڕوخێت، نەجمێت یەکساری لەبین نەجێ. و ئێمە بووینە پاڵپشتێک بۆ ئەوەی بەهەر شێوەیەک بێت دەفعی تاک بکەین لە ناوزانکە و پەیمانگاکاندا بمێنێتەوە، پەرە بە خوێندن بدا هەڵنەیە. ئاگای لێ نییە وەزارەتی ئەوقاف و دەستگاکانی تر کە تەنها لە ماوەی ساڵی 2019دا لە سەروی 40,000 تەلەبەوازی لە خوێندن هێناوە. ئەوە بەردەوامیش ئەم حاڵەتایە، و ئێمە وا دەکەین کە قوتابیان لە وڵاتەدا بمێنێتەوە، پشتیوانین بۆ پارێ بزەندیمانەوەیان لە پەروەردەیەکی تەندروستدا.